میدیا لە کوردستانی عراقا تا ئەندازێکی زۆر پابند بۆ بۆ قانونانەوە کە لە بەغداوە دەرچووە. دوای چواردی تەموز کە زۆرێک لە ئازادی درا بە میدیا لە کوردستانیشا جوڵانەوەی ڕۆژنامەوانی و ڕۆژنامەوانی تا ئەندازێکی زۆر پێشکەوت. بەڵام ساڵی 1968 کاتێک کە باسەکان هاتنە سەر حکم، حزبی بەعز وەکو حزبێکی شمولی کە یەکێک لە کۆڵەکەکانی ئایدۆلۆژیای ئەو بڵاوکردنەوەی بیروباوەڕەکانی بریتی بوو لە مەسەلەی میدیا دەستی بەسەر هەموو میدیاکانی عێراقا گرت و وای کرد کە لە دەرەوەی حزب و لە دەرەوەی حکوومەت کە حکوومەتی شەری حزب بوو بێجگەل لەوەی هیچ میدیایەکی تر نەبێت. لەبەرەوە میدیای بینرا و بیسرا و خوێنراوە هەمووی سەر بە دەسەڵاتی حزبی بەعز بوو لە عێراقا. لە دوای ڕاپەڕینیش دوای ساڵی 1992 کە کوردستانی عێراق لەژێر دەسەڵاتی حزبی بەعز چووە دەرەوە و هەرێمی کوردستان وەکو ناوچەیەکی جیاواز لەژێر دەسەڵاتی حزبی بەعز کەوتە کارکردن لە کوردستانی عێراقا، حزبە دەسەڵاتدارەکان هەڵبژاردنیان کرد، پەرلەمان دامەزرا، حکومەتی هەرێمی کوردستان دامەزرا، لە حکومەتی هەرێمی شاوەزارەتی ڕۆشنبیریان دامەزران. ئەو کاتە بەداخەوە ئەو کللتورەی کە بەعز یا ئەو فرهەنگی کە حزبی بەعز لە 1968 چەسپانبووی لە ناو بیری سیاسی خەڵکی عێراقا و لە ناو بیری سیاسی تەنانەت حزبە کوردیەکانیشا ئەوە بوو کە هەموو حزبێک دام و دەستگای ڕاگەیاندنی تایبەتی بەخۆی هەبێت. چەند ساڵ لێرە بە پێشەوە کۆمەڵی گەنج لە سلیمانی ئەو بیرۆکەکان لەلا گەڵاڵە بوو کە بەتەما بوون ڕۆژنامەیەکی هەفتانە بە زمانی کوردی لە شاری سلیمانیەوە بڵاو بکەنەوە و ئەم کۆمەڵە گەنجە دوور بوون لە دەستگای ڕاگەیاندنی حزبەکانەوە. بەتایبەتی ئەو کاتە ئاسایش و ئارام لە کوردستانە گەڕابووە دوای شەڕێکی خوێناوی زۆر سەخت کە لە نێوان یەکێتی و پارتیا ڕوویابوو لەبەرن لە نێوان حزبەکانی کوردستانی عێراقا ڕوویابوو. لەو ماوەیە کە شەڕی ناوخۆ لە نێوان حزبە کوردیەکانە هەبوو، ڕاگەیاندنی کوردی لە ڕاستیە دەورێکی باشی نەگێڕاوە لە هێمنکردنەوەی هەلومەرجی کوردستانە، بەڵکو لەبەر ئەوەی دەستگای ڕاگەیاندن هەر دەستگایەک سەر بە حزبێکی دیاریکراو بووە، ئەوانیش وەکو بەشێک لە مەکینەی پرۆپاگاندەی ئەو حزبە بەشداریان کردووە لە خۆشکردنی ئاگری شەڕەکە. بۆ خۆشبەختی دوای ئەوەی کە کۆتایی بەو شەڕە هات و جۆرێک لە ڕێککەوتنی سیاسی لە بین یەکێتی و پارتیا دامەزرا، ئاشتی کەوتە بینی ناوچەی سلیمانی و ناوچەی هەولێرەوە، هەلومەرجەکە زیاتر لەبار بوو بۆ ئەوەی کە میدیای ئازاد، میدیای ئەهلی، یعنی ئەو میدیای ئازاد و ئەهلی کە مەبەستمە ئەوەیە کە نە لەلایەن حکوومەتەوە، نە لەلایەن حزبەوە، نە تەمویل لەکرێت، نە تەوجیه ئەکرێت، نە ئاڕاستەی سیاسی لەلایەن ئەوانەوە دیاری ئەکرێت، نە لەلایەن ئەوانەوە پارەی پێدرێ، نە لەلایەن ئەوانەوە کۆنترۆل کراوە، بەڵکو ویژدانی خۆیان، ویژدانی ڕۆژنامە نووسی خۆیان، ئەرکی پیشەیی ڕۆژنامەوانی پاڵیان پێوەنێ بۆی کە ینکەن و ئەمە خۆی لە هاوڵاتیان وان. من ئومێدم وایە لە قۆناغی داهاتووە کە هاوڵاتی بە چاوی مراقبەوە، بە چاوی چاودێرەوە، بە چاوی هەڵسەنگاننەوە تەماشای هەموو هەڵس و کەوتەکانی هەم حکوومەت هەم ئۆپۆزیسیۆن بکات و لەبەرەوەی خۆی لەبەرەی ڕخنەگرتنە بۆ لە حکوومەت و ئەرکی سەرەکی ڕۆژنامە ئازادیش ئەوەیە کە لە ڕاستیا کە مەکوڕیەکانی دەسەڵات ئاشکرا بکات و بیخاتە ڕوو. ئەرکی میدیای ئازاد ئەوە نییە هەمیشە ستایشی حکوومەت بکات و کارە باشەکانی باس بکات و ستایشی بکات و لەسەری بدوێ، بەڵکو یعنی من ئومێدم وایە کە لە قۆناغی داهاتووە دەوری ڕەخنەگراری خۆی بەردەوام بێت و لە هەمان کاتا بە تەنیا ڕەخنە لە حکوومەت نەگرێ، ئەگەر کەموکوڕی لە فراکسیۆنی ئۆپۆزیسیۆنی شا هەبوو، فراکسیۆنەکانی ئۆپۆزیسیۆنیش کەموکوڕیان هەبوو، ئەمان بە ڕەخنە لێگرتن، بە چاودێریکردن، بە پێشنیارکردن، بە پەیوەندی پێوەکردنیان، بە دەوڵەمانکردنی ئەو پرۆژانەی کە ئەنوێ بیخەنە بەردەمی پەرلەمان بەوە بەشداری بکەن. پێم وایە لەو پێش ئەگەر ئەرکی هاوڵاتی و میدیای ئازاد تەنیا ئەوە بوو بێ کە ڕەخنە لە دەسەڵات بگرێت، لەبەرەوەی تەنیا یەک لابووە، لێرە بەدواوە ئەرکەکەی بۆ بە دوولایەنە ئەویژەوەیە کە ئەتوانێت هەم ڕەخنە لە دەسەڵات بگرێت، هەم ڕەخنە لە ئۆپۆزیسیۆنیش بگرێت.